خاکی پۆش. ئەم جلی کوردییە ئێستا بۆتە چەقی چاوی ڕژێمی ئێران. پۆشاکێکی کوردی خاکی و جامانە لە ماوەیەکە کچ و کوڕانی ڕۆژهەڵات لە بۆنە و ڕێوڕەسم و زەماوەندەکاندا خاکی پۆشی و جامانەیان کردۆتە کەلتوور. تا ئەوەی ماوەیەک لەمەوبەر هەر شەڕە هەبێ ڕۆڵەی هەر تم ڕۆژهەڵات گەش بێ لەسەر خاکی پۆشی ئاگرێ لەلایەن ئیتلاعاتەوە نەمرۆزێ دەستبەسەر هەر کرا. هەبێ هەر تم گەش بێ ئاگرێ نەمرۆزێ جا ئەم دیلان دەستبەسەرکردن و و سەما تۆقاندنە بووە بگرم هۆی ئەوەی شەن کە و ڕۆڵەکانی خوەشکم بێ ڕۆژهەڵات دۆزێ دیلان لە و پۆشینی سەما ڕەنگی بگرم خاکی شەن و پاشەکشە بکەن. خوەشکم بێ دۆزێ. بەڵکو ئێستا زۆر زیاتر لە جاران خاکی پۆشینیان لەلا پیرۆزە.